بینران و بیسرانی تیشک تیوی لهرزگه اکرم سلاو رزی امتان کشکش بود. لگل من من بو حوالکانی امرو سیشم نوی جوازدردن. سرتاش سر دیاری چن حواله. براوچونی چالاکی تبلیغی بو پشتیوانی لا راسان. دست بسرکرانی حوالاتی که کرد لا شاری شنو. خوکوژی کتێکی 87 ساڵ لە مەریوان بەردەوامی دەستێوەردانەکانی ڕژیمی ئێران لە ناوچە ئەندامان و لاینگران حزبی دیموکراتی کوردستانی ئێران بۆ پشتیوانی لە ڕاسانی ڕۆژهەڵات چالاکی تەبلیغیان بەڕێوە برد. بە پێی هەواڵی گەیشتو بە ماڵپەری کوردستان میدیا، ڕۆڵە چاونەترسەکانی نیشتمان، ڕۆژی دووشەممە ڕێکەوتی 8 جۆزەردانی 1396 هەتاوی لە شاری نەغەدا چالاکی تەبلیغیان بە دروشت مینا بۆ ڕژیمی سێدارە بژی حەتکە بژی ڕاسان بەڕێوە بردووە. پاش دەستپێکردنی خەباتی نوێی حیزبی دیموکرات لە ژێر ناوی ڕاسانی ڕۆژهەڵاتدا، تێکۆشەرانی دیموکرات لە شار و گوندەکانی کوردستان بۆ پشتیوانی لە پێشمەرگە و ڕاسان چالاکی تەبلیغی بەڕێوە دەبێت. هێزەی باشەخزەکانی ئیدارەی ئیتلاعاتی شاری شنۆ هاوڵاتێکی ئەو شارەیان دەست بەسەر کرد. لەسەر بەنگەها راپۆرە کۆگەهایە ئاژانسا کوردپایێ، ئێوارەیە ڕۆژە 8 جۆزەردانی هێزن کەنشەخسی ئێرشکردن سەر هەمڤەڵاتیەکە کورد لەسەر یەک ژە گۆڵانێن شنۆیێ و ئاڤگرتن. ئێرشا بۆ سەر ڤی هەمڤەڵاتیێ کورد ژە ئالیێ 10 کەس ژە هێزن کەنشەخسی و برەیوە چوو. نوچەگەهانی کوردپایێ ناسنامەیە ڤی هەمڤەڵاتیێ کورد ئەمیر پەیغامی 28 ساڵی ڕاگەهاند. لە گۆری چاڤکانیەکە ئاگەهدار ماڵبەتە ڤی هەمڤەڵاتیێ کورد ژە بۆ ئاگەهداربوونێ ژە قەدەرە زارۆکی خەچوونە ئیدارەیە ئیتلاعاتە ئورمیێ لێ لە گۆرا ڤێ چاڤکانیی هێزن ئیتلاعاتێ بەرسەوەکە وەسان نەدانەوان. تێ گوتن کو ئەمیر پەیغامی برای خالد پەیغامی یەک ژە جانگۆریێن شەر و پاڤچوونێن ساڵا دەرباز بووی دە گوندێ قەرەسەقەلێ دەبووە. حەتانی ڤەشاندنە ڤێ نوچەیێ چ زانیاریەك لەسەر جهێ ڕاگرتنێ و سەدەما دەست بەسەرکردنا ڤی هەمڤەڵاتیێ کورد دەبەر دەستان نەنە. 26 جۆزەردانا ساڵا بووری هێزن سپاها پاسەران پشتی ئێرشکردنا سەر گوندێ قەرەسەقەلا شنۆیێ دەگەل پێشمەرگەیین حزبا دموکرات تووشی شەر و پاڤچوونان بوون. دەوێ شەر و پاڤچوونیدا 6 پێشمەرگەیین حزبا دموکرات بناوین کەمال خزری، محەممەد خالد پەیغامی، لوقمان شەیخانی، جەمال ئیسمائیلی، سەلاح نادری و سید عومەر حوسێینی ژیانا خواژە دەستدان. هەر وەسا دەوێ پاڤچوونیدا هەژمارەکە هێزن سپاها پاسەران یا ڕژیما ئیرانی بە تایبەتی جهگیری فەرماندەی سپاها پاسەران شنۆیی هاتن کوشتن. بەهۆی کێشەی بنەماڵەیەوە کچێکی 87 ساڵ لە شاری مەریوان کۆتایی بە ژیانی خۆی هێنا. ئەو کچە خەڵکی گوندی قامی شەلەی سەر بە شاری مەریوان بووە. خۆسوتاندن یەکێک لە شێوازە ترسناکەکانی خۆکوشتن باشمار دێت کە بەهۆی چڵکردنی برینی قوڵی دەرەنجامیە و خۆسوتاندنە ڕێژەی گیان لە دەستانی کەسی خۆکوژ بە نسبەت شێوازەکانی دیکەی خۆکوژی زۆرترە. چالاکانی مافی ژنان سەبارەت بە خۆسوتاندنی ژنان دەڵێن ئاماری خۆسوتاندنی ژنان ڕوون نییە و هۆکاری خۆسوتاندن بۆ کێشەکانی وەک زۆری حەشیمەت و لێکەوتە نێگەتیڤەکانی لە کۆمەڵگا دواکەوتووەکاندا و پێک هاتە ناشیاوەکان، هەژاری ئابووری، بەربەستە کۆمەڵایەتیەکان، دابوو نەریت و باوەڕە هەڵەکان لە کۆمەڵگادا دەگەڕێتەوە. لە هەواڵێکی دیکەشدا ئەو هەواڵدەریا ئاشکرای کردووە کە ڕۆژی دووشەممە 8 جۆزەردان ژنێکی خەڵکی یەکێک لە گوندەکانی سەربەشاری مەهاباد بە تەماحی زێڕ و پارەوە لەلایەن چەند کەسێکی نەناسراوەوە دەکوژرێت. شوناسی ئەو ژنە هەتا کاتی بڵاوبوونەوەی ئەم هەواڵە ڕان نەگەیەندراوە. ئەو ژنە خەڵکی گوندی خانەگی شاری مەهاباد بووە کە لە 5 کیلۆمەتری ئەو شارە هەڵکەوتووە. سەرەڕای ناشرینی و قێزەونی دیاردەی دزی کردن لە کۆمەڵگادا بێکاری و هەژاری دەرەنجامی سیاسەتی ئابووری هەڵی دەوڵەتە یەک لە دوای یەکەکانی ئێران کۆمەڵێک دیاردەی دزێوی وەک دزی کردن، تاوانکاری، گیرۆدەبوون بە ماددە هۆشبەر و
لوانه لکوملگای ایران بگشتی و لکردستان به تایبتی پری سندوه. رژیم اسلامی ایران با پشتیوانی لگروپی تروریستی طالبان چکوچول روان افغانستان دکد. به پی راپورت بلاو کراوکن، روژی دوشمه رکوتی هشتی زوزردانی 1396 هتاوی، میدیاکان افغانستان باسیان لوا کردو که شارو پیگ دادن لنوان گروپی تروریستی طالبان و هزا امنیتیکانی اولاتا روی داو. قماندان امین پکتیکا یکی اگل برپرسانی افغانستان باسی لوا کردو لکاتی داز بستر کرانی چند اندامی گروپی طالبان دا تکوچوالی دروس کرایو رژیمیان لیگردون. او برپرسانی زمی افغانستان لدرجه دا باسی لوا کردو که ام تکوچوالان لوگوی رژیمی ایرانیان پیو بوا. پشتگیری نظامی و مالی رژیم ایران لطالبان بابتی که نیو نیو او نیوی دش کرده و حلویستی اشکرای دولت افغانستان برانبر او سیاستا. لو پیوانده دا آصف ننگ والی ولایتی فراهی افغانستانیش پایزی سال رابردو لدیمانی یک دالگل تلویزیونی کابل گوتی ایران لکم گلک لنیو خاکی خوی دا راهنان به هزکانی طالبان دکد. هر و حال منگی خزلواری سال رابردو دا بر پرسانی امنیتی افغانستان بو یکمین زر بفرمی رژیم تروریستی ایرانیان به پشتیوانی کردن نظامی لگروپی طالبانو هاوکاری سرو پرلگل او رخراوه تاوان بار کرد. پیشتری سنزار امریکا و نوانده نیونتویکانو دزگاه هوالگریکانی جیهان باسیان لبونی پیوندی نهینی سرانی کمار اسلامی لگل گروپی تروریستی طالبان کرد بو. لماوی رابردودا دست ودانکان رژیم ایران لچوارچه و یارمتی چکوچول مالی و راهنانی سربازی با گروپ نظامیکانو هر وحد شون سروی بند سیخورکان ایران لولاتای نوسدا بتواوتی برساو دیان. لاماوی یک سالی رابردودا ببری 12,700 میلیارد تومان تکی بانکی گرندراوتوا. بانکی ناوندی رژیم ایران لراپورت اگده بلاوی کروتوا که لسالی 1395 هتاویده زیاتر لپینز 0.1 میلیون تک ببری 12,700 میلیارد تومان با بانک کن گرندراوتوا. هر وحال لو راپورت ده هاتوا رژی تک برگشته کن 1.2 لسات کم بوتوا بلام اولکات اگده که نوجو حود 4.0 لسات لبواری رژو نوجو حود لسات لبواری بریپاروا کمی هبوا. وکاری گرانوی تک بانککان بو نبونو کمی پاره لعیساب بانککان دا دگره توا. هر وحا بشکی دیکی گرانوی او تکانا بو قیرانی آبوری، شیواوی دوخی آبوری، ناسقامگیری بازاری مالی و پاره دگره توا. لورا پرده هاتوا، پیتخت ایران زیادرین تکی گرانوی هبو دواتر اصفهان و خراسان رضوی لپلی دو هموسی هم دا جگه انگرتوا. بانکی ناوندی رژیم لحالک دا امرا پرده بلاو کرو توا که بر پرسانی رژیم اسلامی ایران بردوام بانگشه باشتر بونی دوخی آبوری و کالبونه وی پرزگلی و گرانی و حلاوسان لپاش برزام دکن. احمد شهید رپورتری نتوی گرتوکان لبیاوی آزادی دین و آینکان باسی لوکر وکما فی بهایکان لولات یمن بشیوی رژیم ایران پیشل لکرد. لگوری مال پرانه توینی گرتی احمد شهید پشت راس کریه کو تند کرنا کریه را بردوام یا زخت و گواشا لسر جواکا بهاییتی دستن آیده وکی رفشا نباش یا بهاییان ده ولات ایرانی دیه. احمد شهید ده درجی ده باس جوه خاندن آلی کمسی بهاییان ده یمنی ده بود دادگه ج آلی سر دوزگریا یمنی کریه و راگهان یکو آلی کم 25 بهایی هاتنه گرتن او اوبونا اینکار کردن اولیخا خسنه بند زخته ده. دوی در حقی دا جواکا نام نتوهی یا بهاییتی ده بیجه بهایین کدوان داویانه ده. ده یمن ده هات انگرتن پرانیا وان جه کسین لیهاتین جواکا بهایی بونه او جبو اداره یا کاروبار جواکا بهایی آلیکاری ده کرن. لگورا وی راپورته هیزن کن شخصی دوان داویانه ده چار بهایین دنجی وکی ولید عیاش ریبر ناسکری یک جه قبیله یمنی دست بسر کرن. تیگوتن کو برپرسیار آماده نبونه کو ری بدن کو خزمت تندرستی بگیجه 7 بهایین ده گرتگه هیده. احمد شهید دوی در حقی داده بیجه وسا خویاده که کو آرمانج جوی پیلا نویا گرتنان ترساندن و زختال سر بهایین یمنی به جبو اینکار کرن اولیخا لی نابا تو کسک به تایبتی کسین سر به کیمانی مذهبی به صدم و حبون اولک جدا بکه و بر ارشه. احمد شهید ده سال 2016 ده وکی رپورتر تایبت آزادی اول و باوریان یا نتوین گرتی هات دانین او بری وی
رپورتر تایبت کاروبار ماف مروان یا ایرانی بود. برزان به یارمتی او کارانم لستوده حوالکان تیشکا و حوالکان مروان کشکش کرد. تا بیگشنوه کدی که هر شد.